عزیز لەبەر تینی گەرمای شارە زوور بە دیار زەویەکەیەوە ڕاوەستاوە و چاوەڕێ دوای چەند کاتژمێرێکی دیکە بەرهەمی ڕەنج و ماندووبوونی ساڵێکی ببینێتەوە. بەڵام بەهۆی کەمی بارانبارین لەم ساڵدا و بەپێی ئەو ئەزمونەی کە جوتیارە دێرینەکەی شارە زوور هەیەی چاوەڕێ ناکات بەرهەمی ئەم ساڵی لە ئاست چاوەڕوانی ئەودا بێت. دوای تەواوبوونی دروێنەی زەویەکەی عزیز ڕای دەگەیەنێت وەک پێشبینی دەکرد بەرهەمی ئەم ساڵ لە ئاستێکی زۆر خراپدایە و بەراورد بە ساڵی ڕابردوو زەویەکەی زیاتر لە 12 تەن بەرهەمی کەم کردووە. وەڵا باران کەمە ئەمساڵ بەهارە بارین نەبوو بڕش کەمە ئەو پەرگوڵێ 6 8 دەنکی تایە ئەوی زۆری لەبەر بە ئار زوە ئەیدورینەوە لەبەرەوە نەسووتێ بە تەڕی زۆری فڕەیەدا ئارە وەڵا ئەلعان ئارکەوتۆ لەوە لەبانی ئەم دقمانانە خەریکی ئەو ئارەن تاکوزانمانێتەوە دوێنێ ئارە لەو بەرەوە کەوتۆسەوە هەروەکو ئەوە زۆر زۆر ئارە وەڵا زۆر زۆر پار من ئەمە کردیمە تاوان 8 تەنی تاوێن بزار باوە ناگەم 6 تەنی تاوێ یەک و سێ پەرقی کردیوە. هاوشێوەی جوتیاران شۆفێری دەڕاستەکان کە ڕۆژانە سەرقاڵی چنینەوەی بەرهەمەدانە وێڵەیەکانن لە ناوچەکەدا هاوڕان لەگەڵ جوتیاران کە بەرهەمی ئەمساڵ لە ئاست چاوەڕوانی کەسدانیە و نیگەرانیشن کە خراپی بەرهەمەکان کاریگەری نەرێنی لەسەر چۆنیەتی و چەندێتی کرێکانیان دادەنێت. هەرچەند ئێمە وەکو ساحێک دەڕاستە باسی ئەوە ناکەین کە بڵێن بەروبوومی ئیمساڵ دۆزێ خراپە بەڵام لەبەر دڵی فەلاحکە بەرەو میمەکە دیکە دڵی لێ سار نەبێت و کێشەمان لەسەر بۆ دروست نەکە ئەڵێن بەرهەمەکە و باشە و لە هەروەکو ساڵان شتێکی وای فەرق نییە. وەڵای خۆی لە ڕاستی لە حەقیقەتە زۆر خراپە زۆر خراپە و وەکو ساڵانی تر نییە و من 7 ساڵە سایقی دەڕاستەمی ساڵێکیم ساڵ نەبووە. شارە زووریەکان مانگی حوزەیران وەک مانگی چنینەوەی بەرهەمەدانە وێڵەکان هەژمار دەکەن بەڵام بەهۆی ئاگرگرتنی بەرهەمەکانیان پێش ئەو وادەیە جوتیاران ناچار کراون دەست و برد بکەن لە زوو بەدەمەوە هاتنیان بۆ چنینەوەی بەرهەمەکانیان. داواکارن هاوڵاتیان و بەتایبەت شۆفێر و سەرنشینانی سەر ڕێگا سەرەکیەکان زیاتر بەرپرسانەتر مامەڵە بکەن لە فڕێنەدانی پاشماوە ئاگرینەکان بەتایبەت سووت و جگەرە کە بە گوتەی جوتیاران بەشێک لە هۆکارەکانی سووتانی دەخڵ و دانەکانیان دوای شۆڕتی کارەبا بۆ فڕێدانی سووت و جگەرە و پاشماوە ئاگرینەکان دەگەڕێتەوە. وشیار محەممەد کەناڵی ئاسمانی پەیام شارە زوور.